خوای گورو مهربان بینرانی برای اصلاح خواتان لبه خوشحالم لا خدمتتانم بو پیشکش کردنی حلقه کینوی لا برنامه کتان برنامه بهاری وکو عادتی برنامه کو جنابشتان اگدارن یما هر حلقه قصدکین لسر یکی اگل بروبو مکان کلناو تجاوازکانی کردوسانا وجودی هیا و پیدگا و گشدکا و بکاره هنره و ایسودی لی ابین ره که لورزی بهارایا و بروبو میکا زیادر لروی پزیشی و لروی یا درمانی و لروی سود تندروستی و جسته یکانه و سودی با مروفکان هست. اما قیاش قصد که این لسر یکی دیگه لو بروبومانه لزنجیری بروبوما پزیشکیکان اویش نعنایه که دیاره نعنا هم به شیوه سروشتی هم به شیوه دستکرد که مروف خوی دیچینه هیا لما لکانه و بکارهنانی جیوازی هست و بگومان سودی جیوازی شی هست ولکونی شو ولدی ازمانی شو بکارده من ننکم باسی اکرد بایا امرو قسل سر ام روک جیوازه اکین بمیوانداری برایز دکتور کازم عبدالله خوانی برانمی دکتورال روک پزیشکی اکن و هروها مامستای زنکوی سلیمانی کولیجی زنستکشتو کالی کن که دکتور بخیر بیت درست باف سرطا باود اسپی اکم نعنا چیه گشکردنو جیانی چونم زور سپاس با برنامه کتن نعنا یکی که لو روکانی که با روکی گجوگیا ناسری توام روکی که لسر با خیزانی لامینیسیای وانی که بیوتر شفاوی کن ام روکا با شیوه یکی زور بربلاو ل ناوچه یکی بربلاوی هی لرواندن که خورستگ اروی و اتوانده بر روی اندرش لا آسيا أروي لا أفريقيا أروي لا أوروبا لا أمريكا باكور كان جوري كي تا استا دز نشان كراو كا نزيكي ثيان ضبو هجدة جوري هي كأم جوراني كا خورسكن وأتواندي بروين دين وأم جورانا لبيني خوان دا بيتان دين هم دجابو ايا وجوري كي جاواز لجور أصلاكي خوي دروز دبي امر وکا به طبیعت حال وکی که که حذی به نوچه شهدار هی او نوچانه که شهدار و ارزه که تری هبه به طبیعتی جوی رو بارکن گوم آوکن لو نوچانه دا اروه و به اتوانه بر یعنی مقاومتی یا خود تولرانسی که با قوتی هی با جنگی جیاواز لگرما لسرما اتوانه ملین لجنگی درجای سال دا امر وکا اروه تو تواجدی هی امر وکا کاتی گشکردنی نالم لبدرجای سال توانی بلی توانای گشکردنی هی و روکی که تروکی کی بتمن معمره یعنی او روکنی که سالک یتر کو تای پی بتو به سبو سال آینده پیس به توی کیتو نه خو سالانه حل ادا تو یا او تا او بنچانی که هیتی او استولینانی که هیتی او وکوبلین قدانی یا لجر ارزو بلاو ابنو یا خود لسر روی ارزو بلاو ابنو و اگر توانی بلین یک بنچت هبه لمالک دا اگر بتوانی اداری بکی توانی اوی هی لو مال دا به نعنا نبی تو امر و که ببردوامی لمالکت دا هبه زور باشا که اگر تور جیوازی لگل نعنا و ریحانه چیه اما پرسیاری که زور کس دیگه جیوازی که یعنی اوی لهمان عائلن بلام جیوازی او جوری که تره لروکی جینسی که تره و امیش جینسی که تره جیوازی که قوله لبین یعنی که نه توانی بلی لروی شکل و جوازیانه لروی پیگاتی کیویایی و جوازیانه لروی تمنیانه و لشوازی رواندنیانه و جوازی کنه و حتی لبونو برامش یعنی که تو بونو برامه یکی هست به جوازی که یعنی که کمای تامکش یعنی هر ام کمی به همان شو تامکش یعنی جوازی هست زور باشه مل تامکه واش مثلا بکارهنانه که پیدوایی که گلو کارانی که مروف راکیش یا تراکتی که با بکارهنانی امروکا تامتونه که بیج گلبونه که تامی که خوشیه یکی کلو هنانی که هیتی که تکمروف ای خواه هست با واقع هناسه که فریشیه هناسه که جور اگل نوی بونه و که تو ای خواهی هد دجار مثل کسی که توشی نخوشی حلامه دوی یا خود نخوشی سنگ و کوکو امانه بی هم دجار جور اگل نقل بکاره یعنی که پیگاتی که پیگاتی که در نعنایی تیه وقتی ای خیت ناو دم تو یا خود ای خواهی حس به کرانوی دمولو تو جیو بکنه دکی حس به هناسته یکی فینه که کی فینه کرویه که اما وای که دو مثلا سرنج راکش به لخوارد نگانی شاید تاموچیش یکی تایبتیه تو این دو بزدور شیوه بکر بیرده چون بکر این هنکی زیادر بچه شیوازی یک بکرده شیوازکانی اتوانی به گلای وشکرا و بکاری بینی لخوکو بهارات بکاری بینی لخواردنکان تانا بی که تناو زلاتا یا خو بی که تناو خواردنانی که اتوانی بکاری بینی تا یا خود اتوانی به شوی گلای فریش
باش شوی کی زرا سای چای لدروس کی بکرتنا و زلاتا بکرتنا و خواردنکانی که او کویا پراخ و توانی به کاری بینی اند جار توانی بکرتنا و دو اوان خواردنانی که شیرمنین تاموچیجی که تایبتی پی ایا که ضرورتی اوی هی که بخوره چون که سوده که زور تایبتی ایا با لشیم را زور باشه که اکتور دواتر دیمه سر سوده کانی بلام لکونا و تراو اگر روش پیازت خوارد من عادتی او حدیثی که باسی او اکره که پیاز و سیر و اوانی دی که تخوارد مچوره مزگه او دل اگر پیازت خوارد اگر توزک دوسه چل نعنا بکی بسر یا بونکی و گله نامینه اما یعنو کاره کسیه طبعا هنده جال ام روکانی که بو شوه بکاره هنده یعنی یکی گلو روکانی که همان نعنا بون خوشکری هناسه و بون خوشکری ناو دمه اگر سرنج بی او معجونانی او کرمانی با دانشتن بکاره هنده زور بی لپیگاتکانی دا نعنای تیایه بنیشت جوین او بنیشتانی که با تامی ناو دم با اوی کسی که اگر هناسه بونی هناسه بی ابونی دمودانی همه نعنا بکاره هنده او بنیشتانه بونی هناسه خوشه که چونکه اما جوری که ل انتی باکتریالی که زور بقاوته اتوانه او باکتریانه او کروانی که لناو دمودان داو لناو لشیبروف دا درست به بون درکن ام لناو یانبری تو بیان کجد لبرو بونه که هناسه که زور خوش دا بو کسا اتوانه استفاده لیبنا تنانه دن دسپرای هی بکاری اند که بو ناو بون خوش کری دم یکی بکاری اند بگاتگی نعنی تیاب بتاکی بگمانه مجوای کردو که گرینجشی عبوری بمروکه بدا که وکو بان بکرده بله بتاکید گرینگه که عبوریه چونکه توانی لبواری پزشکی دا زور استفاده لبکی و توانی لبواری پشتوکالیش دا چونکه ام روکه خوی طبیعتی که زیتکی که تیایتی توانی اوی هی که میروکان دور بخاطه یعنی تو لکاته که اگر لحوینک دا لشوینک دا بی مشولی هبید و لشوینک دا اگر اوی که زردوالی بتایبتی اتوانی ام زیتی اما یا خود گلاکی بشه وی گشتی لو داوشه دابنی یا لو جوره دابنی توانای درکردنی یعنی طاره ده درکری او بنجوانه که حزب بابانه که اینا کنو مروف پیان ازعاج شده زور باشه بس زیت هست کرد که دکری زیتی شیلی وگل اکسراکت که لدر بهن ره بله بله اتوانی با رگی تایبتی خوی او رگانی که با درکردنی زیت لنا و روخه کنده زیتی لدر بهنی و زیتگی چندین جور مرکباتی تیاره که هنده کن بون خوش کردن و هنده کن تایبدمندی پزیشیان هیا که توانی استفاده هن لبکی لبواری پزیشکی دا و لبواری بون دا و لبواری اوی دا که مثلا بتوانی وکو بکوشی اکی میکروبکان استفاده لبکی آتا کره بولین اگر زیتکی وگل زیادتر نبه لجور زیتکانی دی که روحی کن کمتر نیا نه به تأکید زیتکی استفاده که زور باشه چون هنده مرکباتی تیا لگل مرکباتی زیوتی روح پزشکانی ترا تقریبا هاوشیوان زور باشه بدر لباسی نعنع من بگل قوس گور دگرم پرسیار کم لسر بابتی زیت دکتور خلکی اما بگشتی زیادتر زیتی گلاب راجه بکردینه باید مایت چیه با بکردینانی زیتی روح کانی دیکش طبعا زیتی گلاب راجه یکی که لو روح کانی که رجه یکی زور زیتی تیاه و اوی که بر بلا ولی نه بازاری ولاتی امدا دور بی زیتکان بس نی گلاب راجه یکی لد راو من پیم سیره یعنی او گلاب راجه چند توانای اوی هی او همو زیت انتاج بکا چون که اگر دی قد بی گلاب راجه کیلوی یکی لچوار هزار تی اپره کمتر زیادتر باشه وی بلام یک دب زیت که یک لیتره به هزار دینار کمتر زیادتر اندجار يعني اگر دقت بي ام زيت قد ناشت عقل تو كه زيت گلاب راجه بي راست زيت گلاب راجه بو خو زيت كي روكي لواني هند جال استفاده لي كي لوي كه مثلا لقل رونا جوازيه بلام به تاكيد زيت روكه كان تريش استفاده هي ولا تو ان بلم ل پيش گلاب راجه بلام به تاكيد امر چار يعني او قسي كه جناب است كرد ل روي زانستي و زور كسي دي كه جديكا ام زيت كي ل بازار هي ام زيت كي زورن بغل كميشان زیتی اصیرن یا گمان هی لسریان یا او رجی که پیوسته بو برهمنانی لیتریک لوانه بایی شش حود هشت اونده او پاری بیا که لیتر زیتکی پی افروش ری ای چار سیا خلق چی بکا؟ نه زنی او چار بیب گری تو بو اوی که مثلا بتوانی و ایگ و بلاو که تو لناو خلق دا او زیتی او رانی که گنجاو و دلنیای لی لجورکی او بکار بین چونکه براستی من گمانه کم لو زیت هنده خوشم بکاریه
بەڵام هەر گومانێکت هەیە تونگە تۆ لە بەستمەوەیە بەدیل نییە یانی بۆ بەکارهێنانی زەیتی ڕۆکەکانتاکیت بەدیلە زەیتی گەنمە شامی گونجاوترە لە زەیتی گوڵەبڕۆژە لە پێگاتی هەیە کە ئەو سودوی زیاترە زەیتی مەسەن زەیتونمانەیە کە زەیتێکی زۆر باشە توانی استفادی لێ بکەیت بەڵام ئەمانە چۆر بەسەر زەیتی زەیتون کولفەی زیاترە یانی نرخەکەی بەرزترە دوانێ بۆ هەندێک خێزان گونجاو نەبێت لە ڕووی ئابووی و توانای بەکارێنانی باشە من دێمەوە سەر باسی نعنا لە کۆندا بە تایبەتی لە کوردەواریدا هەر کاتێ ناوی نعنا هاتبێ باسی ئازاری سک کراوە چی وای کردووە نعنا بۆ ئازاری سک ئێشە باش بێ طبعاً ڕۆکی نعنا بە دوو جۆر بەکارهێنرێ بۆ ئازاری ینی لە ڕووی پزیشکیەوە ئەتوانی هەمووکو زەیتەکەی هەمووکو ئاوەکەی کە پێوتە ئارەقی نعنا طبعاً زەیتەکەی بەرەگای تایبەت دەرهێنرێ و ئاوەکەشی بەرەگای تایبەت ئەتوانی لە ڕووەکەکەی جیا بکەیتەوە یاخود لە ڕووەکەکەی دەربێنین کاتێککە مرۆڤێک تووشی ئەوە ئەبێ هەرسکردنی یاخود ئەوەی کە دایجستین یعنی نازن بە کوردەکەی هەرسکردن هەرسکردنی قورس ئەبێ نعنا بەکارێنن ئارەقی نعنایە و ئاوی نعنا بۆ ئاسانکردنی یاخود هاتنەوە هۆشی هاتنەوە سەر باری ئاسایی هەرسکردنی بەڵام ئەم هەرسکردنە بۆ هەموو کەسە گونجاو نیە هەندێ مرۆڤ تووشی حەساسیە دەبێت ئەگەر تووشی حەساسیەتی هەبێ بە نعنا بە تاکید تووشی هەبارێکی ئەکا کە لەوانەیە تووشی ئەوی بکە هەرسی تێک بدا تووشی دڵەکزەی ئەکا هەمووزەی بەرزەکاتوانێ یاخود تووشی ئەوەی ئەکا تووشی سکچوونی بکە بەڵام ئێمە خۆمان زانین ئەوانی کە مەسەن تووشی ئازاری ڕیخۆڵە ئەبن یاخود ئازاری مەعیدا بن زۆرتر ئاوی نعنا بەکارێنن چونکە ئاوی نعنایەکێکە لەو زیوتانەی کە تایە تێتوانێت هەرس ڕێک بخاتوانێ و ئەو بەکتریا و ئەو فترانەی کە لە ناو لەشی مرۆڤدا بێ ئەتوانێت بیان کوژێت و ڕێڕەوی ئەو کەسانی کە لە ماڵەوە نعنایان هەیە خۆیان ئەتوانم ئاوی نعنایە بگرن خۆی ئەتوانی ئەتیادی بەکاری بێنی بخیتەناوە ئێستا حالیان خەڵک زۆر تووشی ئەو حاڵەتە سەقافیە بووە کە چەند چلێک لە نعنا ئەکاتە لە ناو ئاوەوە لەگەڵ چەند قاشێک لە لیمۆیە دایێنێ ئەیخواتەوانێن تەمانەوە سوودەکەی ئەوەیە تووشی ئەوەی دەکا مەسەنن هەرسکردنت یاخود کۆندامی هەرسکردنت لە بارێکی ئاساییا بێت و ئەتوانی ئەتیادی وەشتوانی گەڵاکەی بەکاربێنی ئەتوانی بە چا بە شێوەی چا بیکڵێنین چاکەی بخۆیتەوان ئازاری جونگەکانیش پێم بۆ ئازاری جونگەکان زۆر زۆر سوودیێ ئەتوانی بەکاری بێنی زەیتەکەی بۆ ئەو شوێنانەی کە مەسەرەن تووشی ئازارە بن وەکو پشت وەکو ئەژنەکان وەکو ئەم شوێنانەی کاینە چونکە زەیتەکەی جۆرێک لە گەرمی یانی زیوتێکی پارەی بەخەوەتە تو جۆرێک لە گەرما دروست دەکا لەو شوێنەیە کە استفادەی لە یەکەی تووتانی سوودەکەی لێ بدرێ و بشێلرێ بشێلرێ تەبەن بە مەساجکردن زۆر باشە دێمەوە سەری کە لەو پرسیارانەیەکی لەو قسانی کە جەنابێت لەسەرەتای بەرنامەکە کردت بابەتی تێکەڵاوکردنی لەگەڵ زەڵاتە بابەتی لە کۆندا بە تایبەتی ئێستا تۆزێک گوگلی ڕۆشنبیری واعیەکە زیاتر بووە بە زیاتر کە یانوو زەڵاتە یەکسەر تەماتە و خەیارمان بینین دکتۆر ئێستا پێم وایە شتی تریشی تێکەڵاو دەکرێت جاری وایە لیمۆیە کورەسێوە هەندێک هەنارە جاری وایە کاتێکە وەرزی هەنار بێ ڕێنمایی چییە بۆ تێکەڵاوکردنی نعنا ڕێحانە هەندێک جار پونگە یعنی ئێستا پونگەش وەگەڵێ بەکاردێت پێم وایە بە گشتی یەک خێزان ڕێنمایی چییە بۆ بەکارهێنانی ئەم جۆرە ڕووەکانە نعنا و ڕێحانە و پونگە بۆ تێکەڵاوکردن لەگەڵ زەڵاتەکانە تەبان من بەش بە حاڵی خۆم کاتێکە زەڵاتە زۆر کەم لە ماڵەوە دوو جۆر لە بەهاراتی تێکەم یەکەم نعنا وش کردووە خۆم هەر کڕیومە پاکم کردووە وشکم کردووە هاڕیومە لەگەڵ جاترە بەکارێنم لەگەڵ یا چونکە زۆر زۆر هەم تاموچێژێکی تایبەتی خۆی هەم ڕووەکێکی زۆر پزیشکی باشن بۆی استفادەی لێ بکەیت چونکە ئەم ڕووەکانەی کە هەمانە ئەو زەیتانەی کە هەیەتی ناتوانی لە حاڵەتێک لە ڕووەکێکی ترا لەوانە دەستت نەکەوێت بەڵام لەوەی لە نعنایە هەیە هەم بۆ کۆندامی هەرس هەم بۆ ئازاری جونگەکان هەم بۆ هەناسەدان و توش کۆندامی خڕگوگوێ ئەمانە زۆر استفادەی لێ یەکەی و من زۆر بە تایبەتی لەگەڵ زەڵاتەیە بەکاریانێنم بە تایبەتی نعنا و جاترا نعنا و هاوڕێکانی ئیدی هەم لە ڕووەکە بۆندارەکان هەم لە ڕۆغەکانی دیکە کە لە وەرزی بەهارە عادەتی وەرزی پێگەیشتن و گەورەبوون و سەوزبوونیانە بەکارهێنانی تا چ ڕادەیە پێویستە بۆ جەستەی مرۆڤ یانی کە بوونە لە وەرزی بەهارە پێگا تۆ لە بەهارە بەکاری بێنی هیچ عڵاقەیەکیان هەیە بەیەکەوە طبعاً علاقتك هي لروي فسلجي روكاكو
هەموو ڕووەکێک لە قۆناغێک لە قۆناغەکانی بەکارهێنانیدا سوودی زیاترە. ممکنە لە پێش گوڵکردن، ممکنە لە کاتی گوڵکردن، لە دوای گوڵکردن. ئەمە ئەبێت توێژینەوەیکی لەسەر بکەی یاخود جۆرێک لە ئەوەی لەسەر بکەی کە بزانی لە کام قۆناغ لە قۆناغەکانی تەمەنی ڕووەکەکەدا ئیسفادەی زۆرترە بەکاری بێنی. بەڵام بە شێوەیەکی گشتی ڕووەکەکە لە هەموو قۆناغەکانە سوودیە، بەڵام کامیان زۆرتر بێ ڕووی توێژینەوە. دو پەیامەت چییە بۆ ئەو ڕێزانێکی ئێستا تەماشای جەناب دەکەن بینەرەکانت، ڕێنمایی چییە بۆ بەکارهێنانی نەعنا و ڕواندنی نەعنا لە ماڵەوە نێو سەت لێکاخۆ شتێکی قورس و قورس نییە و ئاسە بە تاکید. طبعاً من بۆ هەبوو وڵاتیان ئەو ڕێنماییم هەیە کە ڕووەکە پزیشکیەکان ئەتوانن خۆیان بەدەستی بێنن و لە ماڵەکانیانە بیڕێنن بە ڕێژەیەکی کەمیش بێ، بە تایبەتی ئەگەر لە ماڵەکە تا حەدیقەیەکی دەبێ یاخود ئینجانەیەکی دەبێ، بنجێک لە نەعنات هەبێ، بنجێک لە پونگەت هەبێ. ئەمانە هەندێک جار هەتاوەکو بۆ حاڵەتی ئەوی کە مەسەلەن سادی لێکی بۆ دوورکەوتنەوەی مارومێر و حەشەرات و شتیوە لەو شوێنە و ئەتوانی ڕۆژانە بەکاری بێنی بیخۆی بە دڵنیاییەوە سوودێکی تەندروستی زۆر باشیانەیە. وە مەعلومیشە لەناو خەڵکە کە نەعنا لە زۆربەی ئەو شتانەی کە بۆ ڕۆژانە بەکاری هێنی وەکو بۆن و بەرامی بۆ ناو دەم و هەناسەوەمانە نەعنایەکێکە لە پێگاتەکان. زۆر سپاس بە بەڕێزکە دکتۆر کازم عەبدوڵڵا، مامۆستای زانکۆی سلێمانی و خاوەنی بڕۆنامەی دکتۆرا لە ڕووەکە پزیشکیەکان. بەڵێ بەڕێزان بم شێوە جۆرە هاتینە کۆتایی ئەڵقەیەم جاری بەرنامەکەمان کە قسەمان کرد لەسەر سوود و شێوازی بەکارهێنان بۆ سوودە پزیشکیانەی کە لە ڕووەکی نەعنا و شێوازی گەشەکردنی دەبینرێ. ئومێ دەکەین سوودی هەبوو بێ بەرنامەکەمان، ئومێ دەکەین جێ ڕزامەندی خۆی پەروەردگار بوو بێ، پاشان جێی سوود و قازانج و ئیستیفادە و کارپێکردن. هەموومان قسەی باش دەزانین، هەموومان قسەی باش دەکەین، هەموومان قسەی باش دەبیستین، بەڵام قسەی باش کردن بیستن زانین سوودی نیە تا و کاتێک کە جێبەجێیەکرێت. بەخواتان سپێرم خواتان.